بله تماشاوان هجا مەڤە مەجۆرانگشتی گەنگەشا بکنه به میوان خوارج ژ استانبول برێز حواس خەلیل سەرکردەی ئەنا کەسە د ائتلافا سوریدا برێز حواس تو بخیراتی وێ بولتانی د سەریدا جبەر پرسکرێکن تەکنیکی سەتەلایت ئێمەنە ئامادە بوو دریا تەلەفونی دا ئامادە ببن گەلو هیرو ئەنا کەسە جارە کە دنێ لە دژی بریارێن پەیادە رادەبە و مانگرتنا لەداردەخە ژ بۆ کورسێن دبستانان گەلو لە وێ بارێ تە کورسێن ئامادە بە کوردی لەبا ئەنا کەسە هەنە دا کو دەرباسی دبستانە ببە دەم باش ژبەری هەر تشتی باوەریە مەدە نەمەسەلا هەبوون و نەبوونا کۆرسەکە ئا زمانە باوەریە مەدە چ تشت بێ چێ بێ وێ بڕەنگێکی دستوریش بێ وەک هەر کەس زانێ پارتیێن لە هەندرێ ئەنە کەسێدا یەکیش داخوازێن وا ئێستەرەکە دەست پێکا چێبینەوە حەتا ئیرۆ خواندنا زمانی کوردی ئەو داخوازێک مە ئیستەرەکە و بێ زمانی کوردی وەرێ خواندن لێ نه زمانی کوردی برنگێکی مؤد لە ژوەرێ خواندن ئەو ئەس دبێژم ئا خلاف و ئەشکالی ناودەهە تشتێ پەیە دێ لە هەندرێ دبستانا دا داخستیە ئەو ڕەنگێ ئەت لە جا هشتی هەندرێ کۆرسێ زمان کۆرسێن کوردیدا ئەو شاشتی گەلکی مەزنە یەک ددۆ مەسەلا نەبوونە تەدیت وەک سەیدای جەگەرخوین دوێژێ هەر زمانێکی بئینسانێکە باوەریە مەدە چ قاسی ئەمتکارن وڵاتی خوا فێر بکەن بەعلم و بزمانێن دی ئەو زمانی وی بلئیضافێ هەنەک زمانی دی باوەریە مەدە ئەو وێ جێ سەرکەتنا دبستانا بێ وێ جێ سەرکەتنا خوەندەکارا بێ پێشە ڕۆژێدا بێ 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 ئێعترافێك دستوری پێ هەبێ ئەو تەبیعی یعنی ئەو مەسەلە داخوازێ مە وێ ئەم پێ بکەن لێ نە بڕەنگێکی حزبی ئەم بکەن زمانی کوردی وێ کەسێ پۆسپۆرت سەرشتەکنێ وێ پۆسپۆرتێک کەسێ پۆسپۆرت ئالیێ زماندە یەک دوو کەسێ پۆسپۆرت ئالیێ پێکهاتنا منهاجێک کۆرسێک